دووبارە سڵاو. بێرڤان خان لەو شوێنە وەستاین وتم کەواتە بە پێی قۆناغ بە قۆناغ لەگەڵ گەورەبوونی مناڵە وا باشترە کە دایک و باوکانی شێوازی پەروەردەی خێزانی خۆیان بگۆڕن لەگەڵ ئەو منداڵە ئایا ئەمە لە کۆمەڵگاکانە وجودی هەیە؟ بەڵێ با بێینەوە سەر پەروەردە کە باسی پەروەردە ئەکەین باسی هاندانی گەشەکردنی منداڵەکەین چۆن مناڵ هانەدەی کە بە شێوەیەکی پۆزیتیفانە گەشە بکات بە شێوەیەکی تەندروستیانە گەشە بکات جاران باسی پەنجاکانەکەم کە لە هۆڵندا تەرکیزەکەمە سەر هۆڵندا کە شێوازێکی ستایڵی ملکەچی هەبوو ئەبواە مناڵەکە کە مناڵەکە ملکەچی دایک و باوک بووە ئەوەی کە باوک دایک باوک پێی باش بووە مناڵەکان ئەویان بکردایە دیالۆگ نەبوو بە گوێرەی بە پێی خواست و تەمەنی مناڵ مامەڵە ناکرا. دوای ئەوەی گەیشتە ساڵەکانی شەست و حەفتاکان و ئەمانە هەشتاکان ئوسلوبی پەروەردە گۆڕا. تیان ئەبێت بە شێوازێکی دیموکراتی بێت یعنی بە مانایەکی تر شێواز دیموکراتی مەبەستمان لە چییە؟ مامەڵەکردن بە گوێرەی تەمەن و قۆناغی مناڵەکە، خواستی مناڵەکە ئەبێ دایک و باوک پێویستە کە خۆی بگونجێنێن لەسەر هەر قۆناغێک کە مناڵەکە پێویستی بە چی هەیە. قۆناغی گەشەکردنی مناڵێک لە سفر تا دوو، لە دووە تاکو چوار، لە چوارە تا دوانزە، لە دوانزەوە تاکو هەژدە. بۆ هەر قۆناغێک لەم قۆناغانە تایبەتمەندی خۆی هەیە. مناڵێک کە دوو ساڵە کە ئەگاتە کە ئەچێتە قۆناغی کەللەڕەقی یا قۆناغی ناوتن، پێویستی بە هەندێک بواری تر هەیە کە دایکەکە ئەبێ یا باوکە ئەبێ یا بەخێوکەر یا ئەو کەسێک کە بڵێن لە دایەنگە پێویستە هەندێ هەندێ شت هەیە بۆی مەیسەر بکات ئیتر شتەکە ئایا ئامانەیەکی دەروونی بێت یا ئامانەیەکی جەستەیی بێت بە هەموو جۆرێک ئەبێت تۆ ئەو جەوێک بۆ بۆ مناڵەکە ئامادە بکەی کە بتوانێ دەوروبەری خۆی کەشف کات خۆی کەشف کات جیهانی خۆی بناسیێنێت واتە مناڵەکە دەسرا بۆ هەموو شتێک یا ئەکەوێت یا پێویستی پێیە کە هەموو شتێک تاقی بکاتەوە ئەبێت تۆ لەو کاتەیە ئەو جەوە ئەو ئەو ئەتمۆسفیرە بۆ ئەو مناڵە ئامادە بکەیت مناڵ ئەکەوێت مناڵ شتی پیس ئەکات بەدەمیە ئەبێت هەستەکانی مناڵیش بناسیت مناڵەکە ئەکەوێت پێی مەڵێ عەیبە و گەورەیت و نازانم چی و نابێ بگریت لێی گەڕێ دانی پیا بنێ کە مناڵەکە کەوت و ئازاری هات چۆن هەوڵێیت ئەو ئەو چۆن هەوڵ ئەی کە مناڵ هەر لە دوو ساڵیەوە مامەڵە لەگەڵ هەستەکانی خۆیان بکات اینجا کە مناڵێک ئەگە چێتە قوتا قۆناغی قوتابخانە ئیتر نازانم لای ئێمە تر لە چوار ساڵیەوە ئەچێتە قۆناغ لە شەش ساڵیەوە. قوتابخانە لێرە لە شەش ساڵیەوە ئەبێتر تۆ کە مناڵەکەت ئەونە ئامادە کردبێت بۆ خوێندنگە بۆ فێرگە کە مناڵەکە شەرم و ترسی نەبێت کە مناڵەکە بە بڕوابوونەوە بچێتە قوتابخانە ئەگەر کێشەیەکیشی هەبێ کێشەکە لەگەڵ هەستا بێ بتوانێت مامەڵە لەگەڵ هەستی خۆیان بکات دوای ئەوە چێتە قۆناغی مێرمنداڵی چێتە قوتابخانەیەکی تر تۆ تۆ یانی هەموو قۆناغێک مناڵەکە لە ڕووی پەروەردە مامۆستاکە خەریکی فێرگە خەریکی فێربوونە دایک باوکەش لە ماڵ خەڕێکی پەروەردەیە ئەبێ ئەو دوانە مطابق بن هاوتا بن ئەکرێت جیاواز بن لەگەڵ یەکە بەڵام هەندێک شت هەیە هاوتا یەکتریە ئەویش ڕێزگرتن لە مناڵ ڕێزگرتن لە ڕۆ بیر بۆچنی مناڵ بەشداریکردنی مناڵ لە دۆزینەوەی چارەسەر ئێ لەو کاتێک کە مناڵەکە بڵێن مناڵەکە 6 ساڵە حە ساڵە یاریەکە یاری شەتڕەنج ها بەسیترین شتەڵێم یاریەکە لەگەڵ لەگەڵ هاوڕێکانی ئەی دۆڕێنێ ئایا ئەبێ بڵێ نا هەر بردوتەوە هەر ئەبێت بچیت بڵێ نا من بردوومەتەوە نا لەو کاتەشی کە مناڵەکە تووشی نیگەرانێ بێ ئەبێ بتوانێت مامەڵە لەگەڵ هەستی نیگەرانی خۆیان بکات ئەویش لە ماڵەوە ئەڕائەهێنرێت. ئەگەر باوکەکە یا دایکەکە لەگەڵ مناڵەکە شەتڕەنجیان کرد یا هەر یاریەکی تر یاریکی کارتیان کرد ئەگەر مناڵەکە دۆڕاندی فێری کە قبوڵی دۆڕانی خۆی بکە فێری بکە کە فێری کە کە مناڵەکە بتوانێت لەگەڵ شکستی خۆیان مامەڵە بکات گەرنا ئێمە لەگەڵ جیلێکە مەعامەلاکەین هەموو ئەتوانم ناتوانم بێ هەموو لایەنەکانی کە بخەمە ڕوو کەسایەتێکی نێرگزی گەوراکەین ئەو کەسایەتیانەی کە بە پەلەپیتکەیەک بە بە یەک کەلیمە قسە ئەتەقنەوە و هەندێ جاریش کارەساتی گەورەی لێ ئەبێتەوە. زۆر جار لە کۆمەڵگاکانی کە بیستین کە کەسێک لە پڕێکا ئەڵێ مێرمنداڵێک هاتووە بۆ بۆ مەکتەب چەقۆیەکی دەرهێناوە یەک دوو کەسی بریندار کردووە. هەت حەتمەن ئێمە با بەم شێوەیە سەیری کێشەکان ناکەین سەیری هەموو لایەک لایەنەکانەکەین بەڵام کە کە زۆر قوڵە بینەوە لە کەسایەتی مناڵەکە کە سەیری ئەەکەی سەیرکەی زۆر زۆر کێشەی هەیە کێشەکان ئەگەر زووتر ببینرایە هەڵبەت کارەساتی گەورەی لێ نەئەبۆوە کەسێک کە بینی تووڕابێ لە مامۆساکەی ئەیە بۆ ئایا تەحەمولی ڕەخنەی نەگرتۆ ئایا نەیتوانێ مامەڵە بکات لەگەڵ هەستی نادڵنیایی خۆی هەستی ترسی خۆی شکستی خۆی نازانم ئینجا کە ئێمە ئەڵێین فێرکردنی مناڵ لە ماڵ ئەبێت مناڵەکە وا پەروەردە بکرێت کە لەگەڵ هەستە جۆراوجۆرەکانی خۆیان مامەڵە بکات. بەڵێ کەواتە دروستکردنی هەستی بە پاڵەوان بوون یان هاندانی منداڵ بۆ بە پاڵەوان بوون ئەمە هەستێکی ڕاست و دروست نییە باشترە منداڵ بە ڕاستگۆیی لەسەر شکست و سەرکەوتنی خۆی قسەی لەگەڵا بکرێت. ژیان پڕە لە بەرزی و نزمی، ژیان پڕە لە گرانی و ئاسانی، ژیان هەمووی جۆراوجۆرە، ئەبێ مناڵیش ئەو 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 هینە ئەو واقع هەست بکات کە هەموو کاتێک مەرج نییە ئەو حەزانەی کە ئەو ئەیەوێ بۆی بهێتە دی. تۆ ناکرێ مناڵێک لە ماڵەکەتایە لەبەرئەوەی کە بە نازێکی گەورە گەورەت کردووە هەموو شتەکانی بۆ مەیسەرەکەیت کە ئەچێتە قۆناغی تر کە ئەچێتە کۆمەڵگە تۆ ئەم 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 کەسە سوپەرمان نییە ئەوەی کە ئەو بیەوە بۆی بێتە دی ئەبێ ئەو کەسێک کە ڕەدێک یا تۆ بتوانێت معاملە لەگەڵ نەوتنەکەی کەسەکە بکات دووبارە من دووبارە من ئەچمەوە سەر پەروەردەی دایک و باوک پەروەردەی دایک و باوک زۆر گرنگە بەڵام هەموو کاتێکیش هەر دایک و باوک نا کاڵێن دایک و باوک قوتابخانەکەش و کۆمەڵگاش و تێکڕای تێکڕای چوار دەوروبەر میدیاکان هەر هەمووی پێکەوە ئەگەر مناڵەکە لە چوار ساڵیە ها چوار ساڵی داوای شتێکی کرد و دایک و باوکە هەر بە دوای داواکەی مناڵەکە بن ئەگەر هەر شتێکی وت و تۆ بۆت بەجێ هێنا ئەو چاڕوانە لای مناڵەکە دروست دەبێت کە ئەچێتە قۆناغێکی تر هەمان چاڕوانی هەیە لە هاوڕێکەی، لە مامۆستاکەی، لە هەموو کەسێک. قبوڵی ڕەفزکردن ناکا. ئێمە ئەبێ بتوانین کە ڕەخنەیەکمان لێ گیرا، کە حەزێک لە حەزەکان نەهاتە دی قبوڵی بکەین. تەنسیفی پۆڵینی هەستەکانی خۆمان بکەین. پۆڵینکردنی هەستەکان، ئیتر هەستەکە تووڕەییە، شەرمیە، نیگەرانییە، نازانم یانی زۆر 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 هەیە. ئەبێ بتوانین مامەڵە لەگەڵ هەستانی خۆمان بکەین. بەڵێ بێریڤان خان لە قۆناغێک لە قۆنانغەکانی ژیانی منداڵا بەشێکی زۆری دایک و باوکان گیرۆدەی ئەوەن کە مناڵ گوێ ناگرێت. بەڵێ. ئەم کێشەیە چۆن چارەسەر بکەین؟ چۆن وا لە مناڵ بکەین کە گوێمان لێ بگرێ؟ بەڵێ. دووبارە چمەوە قۆناغی زووی مناڵ. تۆ لە کەیا تێ مناڵ گوێ لێ بگرێ؟ لەوەی کە مێرمنداڵە، لەوەی کە کە هەرزەکارە؟ یا لەوەی کە کە مناڵەکە دوو ساڵە من زۆر تەرکیزی خەمە سەر دوو ساڵی چونکە لەوێوە مناڵ فێری نۆرم و یاسای ئەەکەین نۆرم و یاساکە کەوتە سەر تۆ تۆ چی پێ گرنگە وەکو دایک و باوک نۆرمی تۆ جیاوازە گۆ لە نۆرمی من من نۆرمێکم هەیە دایک و باوکە نۆرمێکی تریان هەیە دایک و باوک لەوە ئازادە بەڵام هەندێک شت هەیە ئونیفێرسیەڵە هەندێک شت هەیە سەرەکیە کە بێ بێ بە مناڵەکەت ئازاردانی گیاندار ئازاداری جوچک کە تۆ فێری مناڵەکە دەکەی بۆ نمونە ئازار هەڵکێشانی گوڵێک بە مناڵەکانی نابێ وا بکەیت ئەمە نابێت منە ئەوتن قوبولی فێری مناڵەکە دەکەی کە ئەمە باش نییە مناڵێکی دو ساڵ جاری ئەوە نازانێ مناڵێکی دو ساڵ خۆپەرستە خۆی لە سەنتەری هەموو شتێک ئەبینێتەوە هەتا چوار ساڵ هەر هەموو تەرکیزێک خاتە سەر خۆی گرنگە لێرە دایک و باوک ئا لێرەیە جەخت جەخت خەنە سەر ئەوە کە هەندێک شت هەیە کە هەڵە کە نایکا نایزانێ بیکات تۆ ڕاستی بکەیتەوە بە زمانێکی سادە بە بە شێوازێکی ئاسایی مناڵەکە و فێر بکەی کە چووە قۆناغێکی چوار ساڵی مناڵ ئەبێ فێری چاکە و خراپەی خۆی بێت هەڵبەت جارێ شتەکانی وەر هەڵبەت جارێ شتەکان ناتوانن پراکتیزەکەی کە تۆی پێڵی بەڵام تر تۆ خەریکی ویژدان و مۆڕاڵی مناڵەکەتی دزی ئەبێ یا دزی نابێ مناڵەکەت لە مەکتەب یا لە قۆناغی دایەنگە شتێکی مناڵی کە ئەهێنێتەوە چی ئەم شتەی بۆ بێتەوە ئەڵێ ئەمە نابێت ئەمە خراپە ئا لێوە دەست پێەکە اینجا بێنەوە سەر گوێگرتن ئێمە ئەڵێین هەوڵ بدە کاتێک مناڵەکەت داوای بایەخ ئەکات بایەخێکی پۆزیتیفانە ئەو فرسەتە بەکار بێنە و چاو لەسەر شتە باشەکانی مناڵەکە بێت بۆ نمونە مناڵەکە و چوار ساڵە وێنێکی جوانی کردووە یەت بۆ لای تۆ تۆ خەریکی جەریدە خوێندنەوەیت یا خەریکی سەیرکردنی فۆتبۆڵیت لەلا زۆر گرنگە بەس ماڵەکە ئالەم کاتەیە داوای ئیتیمام لە تۆ ئەکات، داوای ئیتیمامێکی پۆزیتیڤ لە تۆ ئەکات، شتێکی باشی کردووە. تۆ ئەتوانیت بڵێی جارێ وازم لێ بێنە سێ تۆپ تۆپێنەکەم، یا تەلەفونەکەو بەدەستەوەیە پاڵێک بە مناڵەکەتەوە نێیت، یا ئەڵێی دەقیقەیەک بۆستە تەلەفونەکەت ئەپچڕێنیت، یا تۆپ تۆپێنەکە سێر ناکەیت، سەیری مناڵەکەت ئەکەی. ئیتیمامی تۆ چی بۆ لای مناڵەکەت؟ بە شێوەیەکی ڕاستگۆیانە ئەوەی کە ئەیبینیت بە مناڵەکەتی ئەڵێیت. دەستت خۆش بێ مناڵ ڕەسمەکە زۆر جوانە. لێرا کە مناڵەکە خۆیە بۆ لای تۆ داوای ئیتمامت لێ بکا ئەڵێ زۆر گرنگە لە ژیانە زۆر گرنگە لە ژیانی ڕۆژانەی مناڵە کە چەند چەند خولەکێک بۆ مناڵ دای بنێت هیچی تێ ناچێ ئەو لەو لەحزانە کە مناڵەکە شتێکی باشەکە ڕەوشتی مناڵەکە ببینە ناوی بێنە کە چی کردووە و دەستخۆشیشی لێ بکە ئەڵێ بەم شێوەیە نوقتە خاڵە باشەکانی کە مناڵەکە ئیکا بە پۆزیتیڤ هانی ئەدەی پێ ئەمە لێرە ئەمە پێ ئەڵێن بایەخدان بە شێوەیەکی پۆزیتیڤ یعنی هەوڵ بدە نەگات ئەوەی کە مناڵەکە بە گریان بە ئیزعاجکردن بە بێزاریکردن داوای ئیتمامی تۆکە داوای بابەشی باوەشی تۆکە لەو کاتە کە تۆ بێزارەکە لەو کاتە کە تۆ داوای نقڵێک لە تۆکە یا یەت لە کاتی نان دروستکردنا زۆر جار ئەوە لە هۆڵندا زۆر جار دیومانە لەو کاتێک کە دایکەکە نان دروستەکە مناڵەکە یەت داوای شتی لێکە یا لەو کاتێک کە دایکەکە تەلەفۆنەکە مناڵەکەی داوای ئیتمام لە تۆکە ئیتر بە چەند جارێک بە بێزاری بە گریان بێت بۆ لای تۆ تۆش وەڕسە بیت ئەوەی کە مناڵەکە داوایەکە ئەیەیتێ چیمان کە لێرەیە کردارە نەگەتیفی مناڵەکەمان بەهێز کرد ئەگە بێنە سەر تێۆری فێربوونی کۆمەڵایەتی خۆمان کردارێکی هەڵەمان فێری مناڵەکەمان کرد مناڵەکە ئەجوکێنێ گڕۆزە بێ ئەگری بە هەرەستانی داوای شتێک ئەکات تۆ جوابی نایەتەوە سێهەم جار چوارەم جار ئیزعاجە بیت ئەچی جوابی یەیتەوە کەواتە لێرە ڕەوشتێکی هەڵەی مناڵەکەمان بەهێز کرد مناڵەکە ئەماکە بە پاترۆنی ژیانی ئەکا بە دووبارەیە کاتەوە ئا لێرە کە ئەڵەم پەروەردە کاردانەوەیە کار و کاردانەوەی لێرە ئەچمەوە سەر شێوازی مامەڵەی دایک و باوکەکە هەندێ جار دایک و باوکە خۆیانن کردارێکی هەڵە فێری مناڵەکەیانەکەن لەبەر ئەوە بێنەوە سەر ئەوەی کە ئەڵێ بایەخدانی پۆزیتیڤ بۆ مناڵ زۆر گرنگە هەوڵ بدرێت دایک باوک مامۆستا هەچ کەسێکی تر هەوڵ بدرێت لەو کاتێک کە مناڵەکە شتێکی باش ئەکات بیبینە پێشی بڵێ و پاداشتی بکە یەکێک لەو هەڵانەی کە ئێمە ئەیکەین و ئەزانین پاداشتی مناڵ مەقسەدمان لە پاداشتێکی بەرجەستەیە پاداشتەکە بێت دیاری بێت ئەبێ نقوڵ بێت ئەبێ دیاری گران بێت پێویست ناکە پسکیت و چپس و ئەمانە پاداش نییە نە ئەکرێت باوەشێکی گەرم بێت ئەکرێت ماچێک بێت ئەکرێت قسەکردنێک بێت ئەڵێ بە بایەخدانی پۆزەتیڤ کە لە مناڵەکەیە دروستی ئەەکەین هەم پەیوەندی نێوان دایک و باوک و مناڵەکە بە تینەکەین هەم مناڵەکەمان بە شێوەیەکی تەندروست هەوڵ ئەدەین کە شتە باشەکان دووبارە بکاتەوە نەک شتە نەگەتیفەکان. بەڵێ کەواتە لەو حاڵەتەیە ئێمە بۆ گوێگرتن یان بۆ با بڵین ملتەزیم بوونی منداڵ زۆر جار لای ئێمە هەڕەشە بەکارهێنرێ ترسانن بەکار ئەهێنرێ یان زۆر جار بۆ نمونە بە مقابل داوای شت لە مناڵ ئەکرێ زۆر ڕاستە. بۆ نمونە ماچێکم بەرێ من نوقڵێکت ئەیەمێ زۆر من ڕاستە. جپسێکت ئەیەمێ هیچ پێویست کەواتە ئەمەش ڕاستە. دەور نابینێ لە گوێگرتنی منداڵا. نەخێر نەخێر ئەگەر بمانەوێ ئەگەر لەم ڕۆژانە من ماوەیەکی کەمە هاتوومەتەوە لەم ڕۆژانە مناڵێکم بینی مناڵەکە سێ ساڵە ئاگادار بووم کە دایک و باوکەکە شتێکی ڕشت دایک و باوکەکە پێیان کۆی بکەرەوە بەڵام یەک جار پێی نەوترا کۆ بکەرەوە باوکەکە هاواری کرد کۆی بکەرەوە دایکە هاواری کرد کۆ بکەرەوە نەنکیشی کۆی پێوت کۆی بکەرەوە لەو کاتانە من ئەڵێم حسابم کە چەند جار ڕاستپەرە بۆ مناڵە نێراوە هەشت جار نۆ جار سێ کەس پێت ئەڵێ کۆی کەرەوە کۆی کەرەوە مناڵەکە چۆن وەرەگرێ وەری ناگرێ منیش بم وەری ناگرم نەمتوانی لەو کاتەیە بڵم بە هێمنی یەک کەس پێی بڵێ ئەوەت کە فڕەت داوە کۆی کەرۆ بیخە تەنەکەی خۆڵەکە فەرە لەگەڵ هەمان مناڵ لە لە کاتێکی ترە شۆکۆلاتێکی خوار و کاغزەکەی فڕا بە یەک وشە ئەتوانی ئەوە هەڵگرت و فڕێی مناڵەکە کردی اینجا هەندێ جار یعنی کە ئێمە حتاکو کۆمونیکاسیۆنمان گفتوگۆکردمان لەگەڵ مناڵەکە ئێمە بەڕیز قسەگەڵ مناڵەکەکەین کورت و سادە چاڕوانی چێکەی لە مناڵەکە ئەتێ مناڵەکە چی فێرکەی ئەگەر ئێمە تحلیلی خۆمان بکەین کە یەکە یەک ڕستاڵین بە مناڵەکە پێ شتی پێڵێن لە یەک کاتە. تۆ یەک شتی پێ بڵێ با یەک شتت بۆ بکە یەک یەک ڕەوشت بەهێز کە ئەو ڕەوشتێک کە ئەتەوێ مناڵەکە دووبارە نەکاتەوە کامەیە مناڵەکە سێ ساڵە هەر ئەو نمونەیە مناڵە ئەهێنمەوە نوقڵەکە ئەخوات و کازەکە فڕاتە سەر عەرزەکە هەر ئەوەی پێ ڕاستکەرەوە بەڵێ پێویستیش ناکە ماچی بکەیت هەر لەویا بڵێ دەست خۆش سوپاس هەرەوەرە مناڵەکە ئامە ئەتوانیت وا پەروەردەی بکەیت کە ئەوانە دووبارە بکاتەوە. بەڵێ بیرڤان خان لە قسەکانتا باست لە ئاسایش دابینکردنی ئاسایش کرد بۆ منداڵ بۆ نمونە منداڵێک ئێمە هەمومان ئەتوانین منداڵێک لە مەترسی کەوتن لە مەترسی پیاڕژانی ئاوی گەرم لە مەترسیەکان هەندێک لەو مەترسیانە بپارێزین ئەم ئاسایشە جەستەییە تا چەند ڕۆڵ ئەبینێ لە گوێڕایەڵی منداڵ زائیدەن ئاسایشی ڕۆحیش کە تا چەند گرنگە کە ئێمە ئاسایشی ڕۆحی بۆ منداڵ دابین بکەین. زۆر گرنگە من کە سەیری قادرمەکانی ئێراقم ڕۆحم ئەچێ هەموو قادرمەکان زۆر زۆر بەرز ئینجا ئێمە ئەڵێن ئەبێ ئۆتۆنۆمی مناڵ بەهێز بکرێت مناڵ کە گاتە دوو ساڵ هەوڵەیە خۆی بڕوات هەوڵەیە بەسەر قادرمەیان سەرکەوێ بازبازێم کات ڕائەکات یعنی ئەوە تایبەتمەندی مناڵە ئینجا سەیری لە کە سەیری خانوەکانی ئێراقی سەیرەکەی بەرزی و نزمی قادرمەی بەرز زۆر زۆر گرنگە یان ئەو مێزانی کە دانراوە زۆر زۆر گرنگە هەموو یا پلاک کە ئەو شتانە هەمووی لە کاتی پێشەوەی مناڵەکە بگاتە ئەو قۆناغە بیری لێ بکرێتەوە یا ئاوی گەرم یان زۆپا یا ئوتو یان ئیتر ئەو ئەو شتانەی کە مەترسین بۆ سەرژیانی مناڵ بەڕاستی زۆر گرنگە کە بە جۆرێک لە جۆرەکان ئاسایشی مناڵ دابین بکرێت. بەڵێ زۆر باشە بێریڤان خان هەموو ئەو مامەڵانەی کە باسمان کرد زۆر جار بەتایبەت لە کۆمەڵگای ئێمەیە منداڵانێک هەن کە لە دەرەوەی ئاسایی بوون عجولن کە ئەم جۆرە هەتا ئاسێک پێیان وترێت چەتونن ئەم منداڵانە و منداڵیش هەیە و خۆمان ئەزانین بەدەست نەخۆشی بۆ نمونە ئۆتیزمەوە ناڵێنێ ئەم مامەڵەکردنە لەگەڵ ئەم ئەم دوو جۆرەی مناڵیشا هەر بە هەمان شێوەیە هەر بە هەمان شێوە مامەڵەکردن دروستە لەگەڵ ئەوانیش؟ پرسیارێکی ئاسان نییە لە ئەگەر بچمەوە سەر هۆڵندا ئێمە بۆ ئێرە ئەگەر پێت باش بێت لە حەزان لە دایەنگاکانە کە مناڵە چێت مناڵێک ئەبرێ بۆ دایەنگە یا باخچەی ساوایان هەندێک شوێن هەیە لە دو ساڵ و نیوە مناڵە بێت بۆ دایەنگە هەندێک شوێنیش هەیە لە ئیتر لە یەکەم مانگ ئەبرێ بۆ دایەنگا تا چوار ساڵ زۆر گرنگە ئەو سەرپەرشتیاری حەزانە یا هەرچ هەرچ کارمەندێکی تر ئاگاداری ئەو جۆرە ڕەوشتانە بێ کە مناڵ ئەیکات. ئێمە تەنها ڕەوشت دەبینین وانە سەپەرشتیار یان کارمەندێکی دەستگای کۆمەڵاتی ڕەوشتی مناڵەکە بین ئەبینێ کە مناڵەکە تەرکیزی باش نییە ئەوەی کە جەنابت پێی ئەڵێ ئا دەی ها دەی ئەو مناڵانەی کە زیا لە پێویست hyperactive ن زیا لە پێویست زیا لە پێویست چالاکن کە باسی چالاکیش ئەکەین یانی تەرکیزیان بۆ هیچ شتێک نییە یانی لە یەک کاتا لەگەڵ دە شتا مەشغوڵن ناتوانن لەسەر ئەم یارە چنە سەر ئەو یارە لەسەر ئەو یارە چنە سەر یارێکی تر تەرکیزیان پێ ناکرێ یارێک تەواو ناکەن هەر ئەم مناڵانە کە ئەچنە قوتابخانە کێشیان زۆر زۆر هەیە چونکە چونکە زۆر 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 ناڕەحەتن و لە ئەنجامی حرەکاتی خۆیان ڕەفیقیان نابێت شت ئەشکێنن تەنیا ئەبن چونکە زۆر زۆر لەبەرەوەی کە بە حرکاتەکانی خۆیان هەستێکی نەگەتیف لە بەرامبەریان ڕاکێشێت اینجا بێنەوە سەر ئەو ئەو حاڵەتە بێنەوە سەر مێشک شتەکان وابەستەی مێشکە وابەستەی کامڵبوونی مێشکە ئێمە کە باسی پەروەردەی مناڵەکەین بەڕاستی گرنگە تۆزێ زانیاریشمان هەبێت لەسەر وەزیفەکانی مێشک، مێشک چۆن چ وەزیفەیەکی هەیە؟ کام لایەنەی مێشکە بەرپرسیارە بۆ هەندێ کردەوە؟ ئایا کردەوەکە ئەو ڕەفتارەی کە ئێمە بێزارەکە کۆسپە تەگەرەیە یان وابەستەی بونیادی مێشکی مناڵەکەیە؟ کە ئەگەر وابەستەی بونیادی مێشکی مناڵەکە بێ لە ئەنجامی کامڵ نەبوونی بەشێکی مێشک، ئەوە ئەچێتە قاڵبی پسپۆڕێکی تر، کەسانێکی تر هەیە تەشخیسی ئەکەن، بەڵام ئەکرێ مامەڵەی ئەو مناڵانە بە شێوەیەک بکرێت کە بتوانێت لە ڕووی پەروەردەوە وەکو مناڵەکانی کە گەشە بکات، فێر ببێت، نابێ خارج قەوس بکرێت. ئەو کێشەی ئەو مناڵانەی کە جەنابت باس کرد ئادەی هادەی مناڵ مناڵەکانی کە زیا لە پێویست چال هێنن بزێون و تەرکیزیان باش نییە. جاران کاتی خۆی لە هۆڵندایان وت ئەم مناڵانە لە کاتی لەدایکبوونیانە لە ئەنجامی کەمی ئۆکسجین تووشی ئەو ڕەفتارە بوون. بەڵام دوایی بەهۆی تەکنەلۆجیای تازەوە دەرکەوت بەهۆی MRI scan دەرکەوتووە کە بەشێک لە مێشکە کە لای چەپ و لای ڕاست بەیەک ئەیگەیەنێ کە پێی وترێ کۆر ناوێکی گرانی هەیە ئەتوانم هەر بە هینەکەی بڵم سەنتەری ڕاگەیاندن corpus callosum ی پێوترێ ئەمە لای چەپ و لای ڕاستی مێشک بەیەک ئەگەیەنێ ئەو سەنتەری گەیاندنە بە شێوەیەکی ڕێژەیی لە منە ئەو مناڵانەی کە ئادەی ئا دەی ها دەیان هەیە ئا دەی ئێچ دەی hyperactive ئەوانەیان هەیە یا ئەو کەسانەی کە بە شێوەیەک شێوازەکان شیزۆفرینیان هەیە یا ئاوتیزمیان هەیە ئەڵێ ئەویان بچووکترە وەک لە کەسێکی تر. لەبەر ئەوە ئەبێ ئێمە زۆر چاودێری ئەو مناڵانە بکەین بە لێیان چونکە خۆی تۆ زۆ زۆ زۆر بزێوی ها مناڵەکە زۆ زۆر بزێوە لە ئەنجامی بزێوی مناڵەکە توندوتیژی بەکارێنێت دایکەکە یا باوکەکە نازانێت بۆ گوێ ناگری بۆ ئەوە نائالی بۆ ئەوە چەتونی لەبەرەوە زۆر زۆر بەرامبەر مناڵانە توندوتیژی بەکارێت مناڵەکە گوێ ناگرێ مناڵەکە بەدەست خۆی نییە ئینجا هەر توندوتیژی بەکارێن ماڵەکە ڕەفزەکەی ئەو زیاتر خراپتر ئەبێ لەبەرئەوە مناڵەکە ئەچێتە ناو بازنەیەکی negative ئەو بازنە negative ە ئیتر مناڵەکە تیا نایەتە دەرەوە کە ئەچێتە قوتابخانەش مناڵەکە لەبەرئەوەی کە هەمیشە پیا کێشراوە هەمیشە ڕەفز کراوە و کەسیش لە خودی مناڵەکە تێناگات ڕەفیقیشی نییە، هەچ شتێک کە یاری پێکا ئەشکێنرێت، من بە شێوەیەکی هین باسێکم، شێوەیەکی گشتی، هەڵبەت لە نێوانەکانیانە جیاوازی هەیە، تەنیا خوازە بن، گۆشەگیرن، لە مەکتەبا سەرکەوتوو نین. ئینجا ئەوەی کە ئەمەوێ بیڵێم، ئەگەر ئێمە هەر لە تەمەنێکی زۆر زوویا تەشخیسی ئەمانە بکەین، وزەیەکی زۆر زۆر بۆ دایک و باوکەکە ئەگەڕێنەوە، ئەگەڕێن، ئەگەڕێنرێتەوە، دایک و باوکەکە ئەزانێ کە ئەمە مامەڵەی ئەوان نییە، قوتابخانەش ئەزانێت کە ئەمانە کە ئەمانەش جۆرێک لە قوتابین کە پێویستیان بە بایەخدانی تایبەتی هەیە بۆ فێربوونی تایبەتی هەڵبەت کۆمەڵشت هەیە بۆ هەم بۆ خێزانەکە هەم بۆ کۆمەڵگا بۆ مامۆستا ئەگەڕێتەوە هەم بۆ مناڵەکەش مناڵەکەمان لە یاد نەچێت چونکە مناڵانە بەختەوەر نین ئەو مناڵە ئەو مناڵانەش مەعاناتی خۆیان هەیە بێ لە مناڵەکان تێبگەین. بەڵێ کەواتە ئەو کێشەیە وابەستە نییە بە پەروەردەی دایک و باوکەوە ئەمە کێشێکی کێشێکە لە مێشکی منداڵ خۆیە. ئاوش و نەئیش بەڵێ و نەخێریش هەردووکێتی. بەڵێ چۆن ئەتوانی ڕوونکردنەوەی زیاترم بەیتێ؟ بەڵێ من وتم هەندێ کێشە هەیە کە لە ئەنجامی کامڵ نەبوونی مێشک ڕوو ئەدات وەکو ئاوتیزم، dyslexia، ADHD هەندێک کێشەی تر لە ئەنجامی کامڵ نەبوونی کۆئەندام کۆئەندامی دەماری مێشک باشە کە مناڵەکە لە دایکە بێ زۆر جار گوێم لە دایک و باوک بڵێ ئەم مناڵم زۆر جیاواز بە لە مناڵەکانی کەم ئەڵێ ئیبینم بەڵام نازانم چییە کە ئەبرێتە حەزانە دایانگاکان سەرپرشتیاری حەزانەکە ئەڵێ لە بینی دوانزە مناڵە دوانزە مناڵە مناڵێک باش نییە نازانم چیەتی لەسەر دایانگاکەش نییە کە بزانێ مناڵەکە چیەتی بەڵام ئەبێ ئەو ئیعازانە ئەو ڕەوشتانە بێ ڕاپۆرتی لەسەر باڵێ مناڵێکی دو ساڵ و نیو زۆر بزێوە مناڵە سێ ساڵەکە زۆر بزێوە بەسەر دار و بەردا سەرەکەوێ دار و بەر ئەهێنتە خوارەوە ئەگەر بزانرێت ئا ئەمە شتێکە لە هینی مێشکیەتی بەڵێ پەروەردە دەوری هەیە نابێ ئێمە بڵێن وەڵا خەتای بنیادی مناڵەکە تەواو نەخێر پەروەردە زۆر زۆر دەوری هەیە پەروەردە لە دانانی سترەکتور structure بۆ مناڵەکە ئەم مناڵانە بە شێوازێکی تایبەتی ئەبێ پەروەردە بکرێن ڕتمی تایبەتی بۆ خواردن بۆ بۆ یاریکردن ئەبێ لە کاتی خۆیانە ببرێتە ناو جێگە یانزەی شەو دوانزەی شەو بۆ مناڵانە درەنگە حتاکو لە خواردنیشا بێ ئاگاداریان بکەین یعنی لە زۆر شتە ئەم مناڵانە بەڵێ لە پەروەردە پەروەردە دەوری گەورەی ئەبینێ. بەڵێ زۆر باشە لە مەسەلەیەوە ئەوەت بەبیرێنامەوە کە باس لە مەسەلەی ئاڕاستەکردن بکەم لای مناڵ خێزانەکانی ئێمە زۆر جار هەست ناکەی لێرە یان لە هەموو کۆمەڵگاکانە بە جۆرێک لە جۆرەکان مناڵ بە شێوەیەکی هەڵە ئاڕاستە ئەکرێ یعنی کاتێ مناڵێک هەڵەیەکەکە ڕاستەخۆ بە توندوتیژی پەرچەکرداری بەرامبەر ئەنوێنرێ چۆن وا بکەین کە بە شێوەیەکی دروست مناڵ ئاڕاستە بکەین بەرەو ڕێگایەکی ڕاست؟ ئاراستەکردن یعنی هین steering steering ئاراستەکردن زۆر گرنگە دووبارە من ئەڵێم لە دوو ساڵیەوە سا بە هەندێک کەس هەیە پێی سەیرە ئەڵێ چۆن لە مناڵ لە دوو ساڵیەوە پێویستی بەوە هەیە بەڵێ مناڵ لە دوو ساڵ دوو ساڵ نیوە پێویستە تۆ ئەو شتانەی کە ئەیکات و کە ڕاست نییە ئەبێ ڕاست بکرێنەوە. فێرکردنی دیسپلین لە مناڵە زۆر گرنگە. بەرپرسیاری کردنی منداڵ زۆر گرنگە. مناڵە دوو ساڵ و نیوەکە شەقێک هەڵایە لە مناڵێکی تر. چاوی لێ مەپۆشە و پێ مەکەنە. بڵێ ئاسایە مناڵ ئەیکا نەخێر. تێگەیەنیت پێویستیش ناکا لێی بەیت. پێویست پێویستەکا لەو کاتە بڵێ نە ئەمە هەڵەیە. هەموو کاتێک کە مناڵەکە کە دوو کە مناڵەکە مامەڵەی کە کاکە تۆ بە دڵە نییە ئەبێت چاوی لێ نەپۆشیت. ئەو کاتە تۆ سوپەرمانێک دروست دەکەی یانی مناڵەکە شەقیش هەڵەیە و توڕەش ئەبێ و زۆر جاری جەساتی دەمانچە کەسەکەی بەرامبەری ئەکوژێ نابێ ئا لەو کاتانە بێ مناڵەکە ڕاست بکرێتەوە دایک و باوک پەر بەخێوکەر ئەبێ خۆی بزانێ من چ نۆرمێکم بە مناڵەکەم ئەبێ بزانێت چ یاسایەک بۆ مناڵەکەم گرنگە ئەوە دایک باوک خۆی ئازادە لەوەی کە کە چی هەڵبژێرێ بەڵام هەندێک شت هەیە چای لێ ناپۆشرێ شتی کە هەیە نازانم مەسەلەن نایەت نایەت بە یادمە بۆ نمونە جنێودان بۆ نمونە کردارێک کە ئێمە پێمان قەیزەوەنە حرکاتی ناشرین بەرامبەر کەسێکی تر ئەبێ دایک و باوکە لێرە بە پرسیارەکە مناڵەکە بە شێوەیەکی تەندروست بڵێ ئەوە هەڵەیە ئەوەت کرۆ نابێت جارێک دووبارەی بکەیتەوە پێویستیش بە توندوتیژی ناکات چونکە مناڵ ڕاستیەکەی هەویرێکە بەدەست تۆیە تۆ فۆرمێکی ئەیتێ. بەڵێ. نۆرم و یاسا گرنگە فێریەکەیت لە ڕێگای نەوتن چیت پێ باشە و چی پێت باش نییە بەڵام ئەبێ دایکەکە یا باوکەکە consequent بێ عاقیبەتەکەی خۆی بزانێ کە چیەکە ئێمە consequent نین واتە کە شتێک ئەکەین ئەبێ عاقیبەتەکەشی بزانین شتێک مەڵێ کە ناینتە دی بڵێ ئەگەر ئەگەر ئەوە نەکەیت شتەکانە فڕێمە دەرەوە چونکە ئەوە ناکەیت من گوێم لێ بووە دایک و باوک توێتی ئەگەر نەیتە ژوورەوە پاسکیلەکەوت سپێنێ لە دایانم کە لەگەڵ خۆڵا ببرێت ئەوە ناکەیت مناڵەکەش ئەزانێت کە تۆ بەڕاستی نایکەیت مەبەستم لەوەیە consequent بە مەسەلەن تۆ کردارێکی مناڵەکەت بەدڵ نییە مناڵەکە لە هۆڵەکەیە تۆپ تۆپێنەکە شتێکە شکێنێت ئەمە نابێ قبوڵ بکرێت ئا لێرە تۆ یاسایەکی خۆتت هەیە پێویستیش بە لێیان ناکا یانی بۆیە ئەڵێم دایک و باوک ئەبێ خۆی لە خۆیا ڕوون و ئاشکرا بێ چیم پێ باش و چیم پێ باش نییە لە ماڵەکەما بکرێت لە ژوورە تۆپ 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 تێپێن کردن نییە یانی تۆپ نابێ لە ژوورەکە بەکاربێت ئەگەر پێی پێت خۆشە لە دەرەوە بەیەکەوە یاریەکەین ئەو بایەخی پێ بدە لەما لە ژوورەکە شتێکی کرد تۆپەکەی لێ شاریتەوە بەڵام عاقیبەتت هەبێت بڵێ ئەوە ئێستا لام برد بەڵام دوای دوو دەقیقەیکە کە وەعدەکەی خۆتت شکاند تۆ جێگای بڕوابوون بە مناڵەکە نابیت مناڵەکە زۆر زیرەکە ئەزانێ تۆ کەی بەڕاستی بە جدیتە و کەی بەڕاستی بە جدیت نییە ئینجا بۆیە کە حدودیش دایانێیت ئەبێ عاقیبەتەکەی خۆش بزانی کە بۆچی ئەمە ئەکەم شەرحی زۆر گەورە مەیە ئەرگومێنتی زۆر قورس بەکار مەیەنە بەڵام بیڵێ ئەمەی کە تۆ کردت هەڵە بوو مناڵە بینی لەسەر قەنەفەی هۆڵەکە هەڵپەڕکێیەکە نازانم لەسەر جێگای نووستنەکە هەڵەپەڕێ تۆ پێت باش نییە بەڵام بۆ پێت باش نییە وەرە خوارەوە قەنەفەکە ئەشکێ بە شێوەیەکی سادە بەدیلێکیشی بەرێ وەرە لەویا یاری ناکە لە شوێنی کە یاری بکە هەموو شتێک مەنع مەکە ئا مەکە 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 ئەی چی بکات بەڵێ خاتوو بێریڤان جەمال حەمە سەعید ڕاهێنەر و ڕاوێژکاری پەروەردەی لە هۆڵەندا زۆر سپاس بۆ ئەم دیدارە سپاسیش بۆ ئێوە سپاس بۆ تۆ بەڕێزان چاپێکەوتنی ئەم هەفتەیە کۆتایی هات تا بێگەینەوە هەموو لایەک لە خۆشییا بن.